دیسال من ئاور کشان دیارێ بوان چاوێن بەلاک برجا دلێ من هلوەشاند ئەس کرمە نێو چەرخا فەلەک چەرخێ بفەتل و گەڕ و دۆر گەه برمەژێر گەه برمەژۆر گەه ئەس برم سیپان و تۆر جیهان لە من کرد وەک خەلەک غەشمادکی کەس ناکە یار دلتم بقێ ئرین و هەوار وەک لەشکرێ شاهێ تەتار کرنا لە دۆر خێز و خەلەک گەه پشتیە گەه هۆکە دل گەه عشقە گەه بادۆکە دل گەه بەزمەیە گەه گۆکە دل جۆکان بدەست یار بریەشەک سەر سۆتە گەه ئارشتە دل گەه ئاگرێ زەردەشتە دل دەریا کەلەک سەرگەشتە دل مشت و تژی گەشت و کەلەک گەه مومە گەه پەروانە دل گەه دەشتە گەه زۆزانە دل گەریێ دەرێ زیلانە دل گەه قۆچە گێر گەه تەندورەک گەه بلبل و شالورە دل گەه نای و گەه تەنبورە دل گەه دجلە گەه خابورە دل گەه سیپەر و بازێ بەلەک ئای دلبەرێ دلگاورێ تا دامە بەر وێ ئاورێ جانێ دلۆ ڤانیا بکە غەشمێرەتی ڕێژێ خۆمەک